ڕێکخراوی وادی ئەڵمانی بەردەوامە لە ناساندن و کارکردن لەسەر یاسای ژمارەیەشتی پارلەمانی کوردستان کە تایبەتە بە توندوتیژی خێزانی. ئەمڕۆش لە شارۆچکەی کفری ئەو یاسایە شیکرایەوە بۆ پیاوانی ئاینی و چالاکوانان و بەرپرسانی دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان. گرنگە پیاوانی شیکێکن لە تاکەکانی خێزان چۆن ئەبێ ئەوانیش ئاگدار بن و زۆر زۆر جار ئێمە ژنان داوامان لێکەنەوە قسەی خۆیانە و داواکاری خۆیان ئێمە کردومانتە بواری جێبەجێکردنەوەان داواکەن کە وشیاری زیاتر بدرێتە پیاوان چکە هەر پیاوانن بۆ خۆی تونند توژیەکەن بەرامبەر بە خێزانەکانیان مناڵەکانیان ئەوان باڵا دەسن هەنێ جاری ژنان بەڵام بە دەرەجەی یەکەم پیاوان نەک پێویستە دەمێکە پێویست بوو بکرایە. و ئێستش کە کراوە کارێکی زۆر گرنگە و دڵنیام چارەسەری کۆمەڵێک گرفتەکەەوە کۆمەڵێک گۆڕانکاری دروستەکە. پارێزەرێک نایشارێتەوە کە یاساکە لە هەرێمی کوردستانە کاری ئەوتۆی لەسەر نەکراوە. باستەوەش دەکا لەلایەن ڕێکخراوەکانی ژنان و ئافرەتانیشەوە شیکردنەوەی ئەوتۆی بۆ نەکراوە بۆ ئەوەی بناسرێ. چالاکوانێکی ڕێکخراوی وادی ئەڵمانیش باستەوە دەکا ئەوان بە ستافێکی کەمەوە پەرە بەکار و چالاکیەکانیان دەدەن. ڕاستەکەی بەشێکی زۆری ڕێکخراوەکان لەبەرەوەی سەبەبەکەی هۆکاری یەکەم پێش ئەوەی ئەو پرسیارە جوابمە ئەوەیە کە باز لە توموتیژی ئەکرێ ئێمە لە کۆمەلگای ئێمە یەکسەر چامان ئەچێتە سەر ئافرەت بۆ لەبەرەوەی لە کۆمەلگای کوردیە زیاتر ئەو کۆمەلگای شەرق بە ئام ئەو کەسێک کە توموتیژی بەرامبەرەکرێت ئافرەتە بۆیە زیاتر ئێمە کە باز لە توموتیژی خێزانی ئەکرین چامان ئەچێتە سەر ئافرەت لەبەرەوەی ئەو توموتیژانی کە لەناو خێزان ئەکرێ زیاتر بەرامبەر بە ئافرەت ئەکرێ و لەوانەیە ڕێکخراوەکان و ئێمەش ئەگەر کەم تەرخەمیەک بووبێت لە بەرچاوی خەڵکا بووی کە ئایا هەردوو ڕێگەزەکەی ئاگادانەکراتەوە هۆکارەکە ئەو بۆکە ئێمە زیاتر ئیش لەسەر ئافرەت کراوە لەبەر ئافرەت زۆرترین قوربانی توموتیژی خێزانی بووە. لە کوردستان ئێمە چەند تیمێکمان هەیە؟ زیاتر لە پێنج تیممان هەیە. تیمەکان ما مەسەرەن ساڵانە گۆڕانکاری بەسەر دێت، یعنی جاری و هەیە زیادەکە جاری و هەیە کەمەکە. لە گەرمیان تیمێکمان هەیە ئێستا، یعنی ئێستا دەست بەکارە باڵێن لە گەرمیان. چەند تیمێکی ترمان هەیە لە دەرەوەی گەرمیان با بڵین لە هەڵەبجا سلێمانی هەولێر زۆر کەمە زۆر کەمە چکە تەنها تیمێک تەسەورەکەم نەک تیمێکی ینی تەنها گەرمیان دەیان تیمی پێویستە لەبەرەوەی کێشەکان کێشەکانی گەرمیان زۆر زۆر لە کێشەکانی سلێمانی هەولێر و ناوچی هەڵەبج زیاترە. لە ساڵی 1993 ڕێکخراوی وادی ئەڵمانی لە هەرێمی کوردستان بە پاڵپشتی یونسێف لەسەر کەمکردنەوەی توندوتیژی خێزانی دەکا. کارکردنی ئەو ڕێکخراوە تا هەنووکە بەڵگەی ئەوەیە کە تا ئێستا جیاوازی ڕەگەزی و توندوتیژی خێزانی لە نێو کۆمەلگەی کوردیدا بەردەوامی هەیە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.